نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله تعالى من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد فان اصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وعلى اله وسلم وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعه ضلاله وكل ضلالة في النار أما بعد مسلمانانی خۆشەویستم لە چەند وتارێکدا باسی عەلامەتی مەحەبەتی پێغەمبەرمان کرد صلی الله علیه وسلم یەکێ لەو عەلامەتانە گوێڕایەڵی بووی و بە قسەکردنی وتمان خۆشەویستی پێغەمبەر صلی الله علیه وسلم بەس بە ئیدعا نییە بەس بە دەم نییە چ ئەمری پێت کردووە جێبەجێی بکەی و عەلامەتێ ترمان باس کرد کە پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام فەرمووی هەیە لە ئومەتەکەی من لە دوای منە ئەگەر پێی بڵێن دەرچۆ لە ماڵ و مناڵت مەگەڕێرەوە سەریان بەس بێ یەک سەعاتێ پێغەمبەر ببینی صلی الله علیه وسلم لە ئومەتەکەی من کەسی وا هەیە کە زۆر منی خۆشگەرەکە منش ئەوم خۆشەوێ کەسی وا هەیە لە ئومەتەکەی منە لە ماڵ و مناڵی دەرەچێت ناگەڕێتەوە بۆ لایان بەس بۆ ئەوەی پێغەمبەر ببینێ صلی الله علیه وسلم باسی عەلامەتێکی تری ئەکەین من دلائل محبة النبي صلى الله عليه وسلم كثرة الصلاة عليه لأن من أحب شيئا أكثر من ذكره صلواتدان لە دیار پێغەمبەر صلى الله عليه وسلم جا هەر کەسێ کەسێکی خۆش بوێت زۆر باسی ئەکا سەیری مەجلیسەکان خۆمان بکەین لە ماڵەوە و لە دوکان و لە بازاڕ و لە دایرەکان بزا باسی چی زۆرەکەی باسی چی زۆرەکەی هەر کەسێک کەسێکی خۆش بوێت لە قسەی دەرناچێت و زۆرش باسی ئەکا زۆرش مەدحی ئەکا ئەچینە خزمەت ئایەتێک لە قورئانی پیرۆزدا لە سورەتی ئەلئەحزاب خوای پەروەردگارە فەرمێت إن الله وملائكته يصلون على النبي خوای پەروەردگار سبحانه وتعالى لەگەڵ مەلائیکەکانە هەر هەموویان هەموو مەلائیکە کە حەوتەبەقەی ئاسمان پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی جێگای جێگای پێم نەبوو پێم دانم لەبەر مەلائیکە لە سوجدەیا بوو لە ڕکوعا بوو هەموو مەلائیکە سەڵەواتە دەنە دیار پێغەمبەر صلی الله علیه وسلم معنای خوتبەکەمان شەش بابەتە سیانی باسەکەین سیانی ئەمێنێت یەکێکیان صیغ الصلاة سەڵاواتدان چۆنە هەر کەسێ بۆ خۆی هەڵسێ و سەڵاوات بدا بە شێوەیەک ئایا ئەوە مەقبولە لە لای خوا یا سەڵاوات عیبادەتێکی گەورەیە وتمان العبا الأصل في العبادات التحريم لە خۆتەوە ناتوانی عیبادەت بکەی ئیلا خودا پێتە فەرمی ئەو عیبادەتە بکە یا پێغەمبەر صلی الله علیه وسلم پێتە فەرمی ئاوها ئەم عیبادەتە بکە. هەر کەسێ بۆ خۆی بە نەوەی عیبادەت بکا نابێت. ئەی خوای پەروەردگار بۆ پێغەمبەری نارد صلی اللە علیه وسلم؟ بۆ ئەوەی لە خوا نێزکمان بکاتەوە. بۆیە هەندێ فعل و عیبادەت هەیە ئێستاکە کە ئەڵێین ئاوا نابێت لەبەرئەوەی پێغەمبەر صلی اللە علیه وسلم وای نەکردووە و فەرموویەتی من عمل عملا ليس عليه امرنا فهو رد خۆت هیلاک مەکە ئەگەر ئەمری پێغەمبەری تیا نەبێ صلی اللە علیه وسلم عیبادەتەکەت مەردوودە با بۆ خواتش بێت با بۆ خواتش بێت مادام عیبادەتەکەت موافقەی قەولی پێغەمبەر نییە صلی اللە علیه وسلم ئەڵێن ئەوە دینێ تازەیان پێیە ئێمە بەوە نەخێر دینی تازەمان پێ نییە دینە کۆنەکەیە والله هەر دینەکەی ڕسول الله صلی الله علیه وسلم بەڵام ئەو دینە پاکە ئەو گوڵە جوانە دەور و بەری هەمووی دڕکە ئێمەش إن شاء الله هێواش هێواش ئەو دڕکانە دەرەکەین هەر بە ناوەی دینەوە خەڵک قساکە و دینیان چەواشە کردووە لە خەڵکی. سەڵاتی خوای پەروەردگار بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم ئەوەیە وەکو ئیمامی بوخاری ڕەحمەتی خوای لێ بێت لە صەحیحەکەیدا عن أبي العالية قال صلاة الله على رسوله ثناؤه عليه عند الملائكة صلاة خوای پەروەردگار إن الله وملائكته يصلون وقرأ ابن عباس وملائكته یصلون صلاتی خوای پەروەردگار چۆنە بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرمێت ثناؤه علیه عند الملائکە لەلای مەلائیکەکان خوای پەروەردگار باسی پێغەمبەر ئەکا صلی اللە علیه وسلم ثنایەکە مەدحی ئەکا کەسێکی وایە ئەم مەخلوقەی من ئەوەنە بەڕێزە ئەوەنە بە حورمەتە ئەوەنە مشەڕەفە ئەوەنە ثنای پێغەمبەر ئەکا صلی اللە علیه وسلم وە لە لای مەلائیکەش لە ئەسڵا سەڵات یەعنی دوعا خۆی لە ئەسڵا سەڵات یەعنی دوعا سەڵاتی ئێمە یەعنی دوعا یەعنی ئەپاڕێینەوە لە خوا ئەڵێین الثناء على الرسول وسؤال الله أن يعلي ذكره وأن يزيده تعظيما وتشريفا ئەپاڕێینەوە لە خوا ئەڵێین اللهم خوایە گیان ئەو پێغەمبەرە بەزەیی خۆت بڕژێنیتە بانیا خوایە زیاتر مەدحی بکەی خوایە زیاتر بەرزی بکەی لە دنیا و لە قیامەتش و مەکانەت و شوێنی هەر بەرزە لە دنیا و لە قیامەتش لە دنیادا دوژمنەکانی خۆیشی هەر لە دڵەوە حەزیان لێی بوو، هەر ئەیانزانی کەسێکی بە ئەخلاقە، کەسێکی ئەمینە، کەسێکی ڕاستگۆیە، کەسێکە دوور لە هەموو خراپەیەک. وە لە قیامەتش هەموو مەخلوقات موحتاجی ئەوە بن و ئەچن داوا لەوە کەن بەشکم شەفاعەتیان بۆ بکا. ئەو مەقامە بەرزەی هەیە لە قیامەتا. خودا ئەفەرمێ خذ من اموالهم صدقة تطهرهم وتزکیهم بها وصل علیهم ان صلاتک سکن لهم والله سمیع علیم خودا ئەفەرمێت ئەگەر زەکاتیان هاورد و ماڵەکانیان هاورد لێیان وەربگرە بۆ ئەوەی پاکەوە ببن و زیاد بکا ماڵەکەیان لە پاشاندا صلی علیهم ئەی پێغەمبەر صلی الله علیه وسلم یعنی ادعو لهم واستغفر لهم ئەمجا کە دوعایان بۆ بکە و داوای لێبوردنیان بۆ بکە اللهم صل على آل أبي أوفى کە کاتێ زەکاتی ئەهاورد بەڵام سەڵات دوو نەوعە سەڵاتێکمان هەیە عامە سەڵاتی خوای پەروەردگار عامە و سەڵاتێکمان هەیە خاصە بۆیە ئەم ئایەتە دابەزی عەبدوڵای کوڕی عەباس فەرمووی ئەی پێغەمبەری خوا ئەم سەڵاواتەی خوای پەروەردگار بۆ تۆ تایبەتە و بەشی ئێمەی هیچ تیا نییە، فأنزل اللە هو الذی یصلی علیکم وملائکته لیخرجکم من الظلمات الی النور وکان بالمؤمنین رحیما کەواتە خوای پەروەردگار سەڵاوات ئەداتە دیار هەموو عەبدەکانشی ئەو عەبدە مسوڵمانانەی کەوا کەوا یذکرون اللە ذکرا کثیرا وسبحوه بکرة وأصیلا هو الذی یصلی علیکم وملائکته لیخرجکم من الظلمات الی النور وکان بالمؤمنین رحیما سەڵاتێکی عام ئەو ئایەتەیە و سەڵاتێکشی هەیە خاص خوای پەروەردگار لەسەر پێغەمبەرانە و لەسەر. خصوصا على خاتمهم وخيرهم محمد صلى الله عليه وسلم. ئەو ئایەتە إن الله وملائكته يصلون على النبي و مەلائیکەش استغفار داوا لە خوا کە خوایە لەو محەممەدە خۆش بی صلی الله عليه وسلم. هەموو مەلائیکە صەڵاواتی خوای پەروەردگار ثەنایە لە لای مەلائیکە و صەڵاواتی مەلائیکە ئیستیغفارە و صەڵاواتی ئێمەش دوعایە. لە پاشاندا خوای پەروەردگار ئیکتیفا ناکا بەوە لە ئایەتەکەدا ئەمجا ئەمرەکە ئەفەرمێ یا ئەیها الذین آمنوا ئەی ئەو کەسانەی کە ئیمانتان هاوردووە ئەمرمان پێکا صلوا علیه وسلموا تسلیما صلوات و درود بنێرن بۆ گیانی پێغەمبەر صلی الله علیه وسلم وسلموا تسلیما صلواتێکی تەواو و ڕێک و پێک واجبە لەسەرمان فەرضە لەسەرمان صلواتدان لە دیار پێغەمبەر صلی الله علیه وسلم. ئەمە سەڵاوات لە پاشاندا چۆن چۆنی سەڵاوات بدەین سەڵاواتدانمان چۆنە ئەم عیبادەتە گەورەیە کە خوای پەروەردگار ئەمرەکاتە هەموو ئیمانداران بە سیغەی ئەمر ئەفەرمیێ صلوا علیه وسلموا تسلیما چۆن سەڵاوات بدەین سەڵاواتش ئەمرێکە لەلایەن خواوە و عیبادەتێکی گەورەیە ئەبێ دەستکاری نەکەین وەکو خۆی بێت. یەکێ لەوانە عن عبد الرحمن بن أبي ليلى قال لقيني كعب بن عجرة فقال ألا أهدي لك هدية سمعتها من النبي صلى الله عليه وسلم فقلت بلى فاهدها لي. ئەفەرمێت عەبدولڕەحمانی کوڕی ئەبی لەیلا گەیشتە کەعبی کوڕی عوجڕە پێمی وت ئایا هەدیەکت پێ نەبەخشم کە گوێم لێ بووە لە پێغەمبەرەوە صلی الله علیه وسلم ئەوش پێمی فەرموو بەڵێ پێمی ببەخشە ئەو هەدیە. فقال خرج علينا رسول الله صلى الله عليه وسلم فقال فقلنا، کە هاتە لامان پێغەمبەر صلی اللە علیه وسلم سەحابەکان فەرموویان ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم قد عرفنا کیف نسلم علیک ئەوە زانیمان چۆن سەلامت لێ بکەین السلام علیک ایها النبی ورحمة الله وبرکاته ئەوە زانیمان چۆن سەلامت لێ بکەین بەڵام فکیف نصلی علیک، فکیف واتە صفەیە یەعنی چۆن صەڵەوات بدەینە دیارت، ئەوە سەلام زانیمان، ئەی چۆن صەڵەوات بدەینە دیارت ئەی پێغەمبەری خوا کە خودا ئەمرمان پێکا ئەفەرمێ صلوا علیه، ئەو صەڵەواتە چۆنە؟ صەحابە نەیانەزانی چۆن صەڵەوات بدەن، نازانن هەتاوەکو موعەلیمەکەیان مامۆستاکەیان پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم پێیان نەفەرمی ئاوا صەڵەوات بدە ئەوش فەرمووی لە ڕیوایەتێکا فەرمووی تۆزێ وسکت بوو ئەوەنە وسکت بوو هەتا وتمان خۆزگا پرسیارمان نەکردایە نەکەو ئایەتەمان شمل کەوێ لا تسألوا عن أشياء إن تبد لكم تسؤكم ئەفەرمێت ئەمجا فجاء الوحی لە طبرانی هاتەو کات ئەمجا جبریل دابەزی پێی فەرمووی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئاوایان پێ بڵێ پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی حەدیسەکە 406 لە مسلمە هاتووە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی قولوا بڵێن اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم في العالمين إنك حميد مجيد لمسلمة هاتوا اللهم بارك على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. عن أبي حميد الساعدي أنهم قالوا يا رسول الله صلى الله عليه وسلم كيف نصلي عليك قال قولوا اللهم صل على محمد وعلى أزواجه وذريته كما صليت على آل إبراهيم وبارك على محمد وعلى آله وأزواجه وذريته. كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. ئەمە باشترین صیغەیە لە سەڵاواتدان کە سەڵاواتی ئیبراهیمی پێ ئەلێن. فەرمووی بڵێن، اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی آل ابراهیم انک حمید مجید وبارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی آل ابراهیم انک حمید مجید. نەیفەرموو بڵێن نوری پاک محمد صلوات، نەیفەرموو بڵێن سەیدی عالەم رسول صلوات، والفخر عالم حبیب صلا. ئەمە چییە ئەمانە لە کوێوە هاورتان؟ کێ پێتانی وت؟ کێ پێتانی وت؟ ئەمانە هیچی سەڵاوات نییە کە ئەفەرمێ من صلى علي صلاة صلى الله عليه بها عشرة. هەر کەسێ یەک جار سەڵەوات بداتە دیار من خوای پەروەردگار دە جار سەڵەواتە داتە دیاری. چۆن سەڵاوت بدەینە دیارت ئەی پێغەمبەری خوا؟ فەرمووی ئاوا بڵێن، نە من ئەڵێم وا ناڵێم، ئەڵێم سەیدی عالەم، ئەڵێم نوری پاک. نوری پاک یەکەم بیدعەیە، دووەم بوهتانە، سێیەم ڕەدی قورئانە دەیتەوە. کەی نور بوو پێغەمبەر صلی الله علیه وسلم؟ خوا ئەفەرمێ قل انما انا بشر مثلکم. پێغەمبەر صلی الله علیه وسلم یانزە ژنی هەبوو. نور ژنی بۆ چییە؟ یانزە ژنی هەبوو کە ئەفەرمێ اللهم صل على محمد وعلى أزواجه وذريته. یەکێ لە خێزانەکانی خەدیجەیە، سەودەیە، عائیشەیە، حەفسەیە، ڕەمڵەیە، کچی سەخر واتە ئوم حەبیبە، ئوم سەلەمە کە ناوی هندە، هندی کچی ئەبی ئومەیە، دوو زەینەبی هەیە، زەینەبی کچی جەحش و زەینەبی کچی خوزەیمە، جوەیهریەی هەیە، سەفیەی هەیە، مەیمونەی هەیە، یانزە خێزانی هەیە. ئەبێ سەڵاوات لە دیار ئەوانش بدەین، لە دیار ئاشی بدەین. والفخر عالم رسول الله ئەی کەنە هەرا خەڵک. ئەوە گوناحبارە بی لە جیاتی ئەجر و پاداشت، چونکە سەڵاواتێکت هاورد شرعت من الدین، تۆ تەشریعت دانا لە دین، لە کوێوە هاوردت ئەو سەڵاواتە؟ کەی خوا وای فەرمووە؟ لە کوێیا پێغەمبەر وای فەرمووە صلی الله علیه وسلم؟ جا ئەگەر گەرەکتە ئەجر و پاداشتت دەستکەوێ خوای پەروەردگار دە جار سەڵاوات بداتە دیارت، واتە دە جار لەناو مەلایکە باست بکا و مەدحت بکا و لە دە گوناهت خۆش بێ و دە چاکەت بۆ بنووسێ و دە دەرەجات بەرزتەوە بکا، بڵێن اللهم. کە وتت اللهم معنای یعنی یا اللە. وقال النضر بن شميل من قال اللهم فقد دعا الله بجميع أسمائه. هەر کەسێ بڵێ اللهم داوای کردووە لە خوا یعنی بە هەر نەوەتون و ناوەکەی خوای پەروەردگار. اللهم یعنی خوایە گیان بەو هەموو ناوانەت صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراهیم وعلی آل ابراهیم انک حمید مجید. جا براکانم مەعنای سەلات سەلاتی خوای پەروەردگار یەعنی باسکردنی پێغەمبەر صلی الله علیه وسلم و سەلاتی مەلائیکە داوای ئیستیغفارە و سەلاتی ئێمە داواکەین اللهم لە خوا داواکەین کە صلی علی محمد یەعنی دوعایە و سیغەی سەڵاواتش بەم شێوەیە نەک شێوە بیدعەکەکانی تری لە جیاتی ئەجر و پاداشت گوناحبارە بن. أقول ما سمعتم وأستغفر الله العظيم لي ولكم. الحمد لله رب العالمين، له الحمد الحسن والثناء الجميل، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له يقول الحق وهو يهدي السبيل، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وسلم. أما بعد، ڕۆژێکیان لە خوتبەیەکی مامۆستایە دانیشتبووم، شاهێتم بەرامبەر ئەم قسەم لە ڕۆژی قیامەتە. مامۆستا تەبعەن ئیدعای ئەوەیە کرد، ئەیوت ئەم ڕیشدارانە سەڵاوات نادەنە دیار پێغەمبەر صلی الله علیه وسلم. تەبعەن درۆی کرد. واللهی ئەو سەڵاواتەی کە ڕیشدار و ئەهلی سوننە ئەیداتە دیار پێغەمبەر صلی الله علیه وسلم، واللهی کەسی تر نایدا، چونکە سەڵاواتەکانی ئەوان ئەگەر بیشی دەن بیدعەیە. ألف صلاة ألف ألف صلاة وسلام وما لە کوێوە هاورتان؟ قەسەم بەخوای گەورە 55 جار لەناو خوتبەکەدا حەساومە کرد، 55 جار. ئەیوت پێغەمبەر 55 جار نەیوت صلی الله علیه وسلم جا ئەوە محیبە بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم 55 جار بلەی پێغەمبەر پێغەمبەر محەممەد پێغەمبەر یەک جا نەیوت صلی الله علیه وسلم والله وبالله وتالله خەڵکش بە ئەولیای خوای دانا درۆیشی ئەکرد ئەویت ئەمانە سەلاوات لێ نادەن 55 جار حەسابم کرد فبە ئیدعا نییە سەیری فعل کەن سەیری فعل کەن والله یەک جار ناوی پێغەمبەر بێتە سەر زبانم صلی الله علیه وسلم صلوات نەدەم خۆم بە تاوانبار ئەزانم و عقوبەی ئەو کەسانەی کە سەڵاوات نادەنە دیار پێغەمبەر صلی الله علیه وسلم مەعنای سەڵاواتمان زانی وتنی سەڵاوات چۆن چۆنیە زانیمان لە پاشاندا ئەو شوێنانە کوێن سەڵاواتی تیا ئەدرێت و ئەجر و پاداشتی سەڵاوات چەندێ گەورەیە و ئیستفادەی سەڵاوات چییە ئەم سیانە هەڵەگرین بۆ خوتبەیەکی تری ئەگەر تەواو بێت ئێساکە عقوبەی ئەو کەسانەی کە سەڵاوات نادەنە دیار پێغەمبەر صلی اللە علیه وسلم یەکەمیان ئەوەیە کە ئەمری خودای شکانووە خودا ئەفەرمێ صلوا علیه تۆ صلوات نادەی دووهەمیان عن ابي هريره رضي الله عنه عن النبي صلى الله عليه وعلى اله وسلم قال ما قعد قوم مقعدا لا يذكرون الله عز وجل ويصلون على النبي صلى الله عليه وسلم إلا كان عليهم حسرة يوم القيامة وإن دخلوا الجنة للثواب إمام أحمد روايتي کردووە و صحيحة 76 لە سلسلە صحيحة هاتووە هیچ قەومیەک نییە کە دائەنشن لە مەجلیسەکانە لە ماڵەکانە و لە بازاڕەکانە و لە دایەرەکانە لە تەلەفیزۆنەکانە و لە شوێنەکانە کوا لا یذکرون اللە عز وجل ناوی خوای پەروەردگار ناهێنن لەو مەجلیسەدا ويصلون على النبي يعني ولا يصلون على النبي صلى الله عليه وسلم وصلوات نادەنە دیار پێغەمبەر صلى الله عليه وسلم لەو مەجلیسەیاندا إلا كان عليهم حسرة يوم القيامة لە ڕۆژی قیامەتا بێتە حەسرەت و نەدامەت بۆت لەو مەجلیسە چۆن سەڵەواتم نەدا لەو مەجلیسە چۆن ناو خوای گەورەم نەهاورد وإن دخلوا الجنة للثواب یا پێشەوەی بچنە جەنەتەوە عقوبە ئەخۆن بە عقوبەی ئەوەی کە لە مەجلیسەکانە سەڵاواتیان نەدا و ناوی خوای پەروەردگاریان نەهاوردووە یا ئەوەتا ئەزانن ئەجر و پاداشتی ئەو کەسانە چەنێ بەرزە کە لە مەجلیسەکانە سەڵەوات ئەدەنە دیار پێغەمبەر صلی الله علیه وسلم و ناوی خوای پەروەردگار دێنن حەسرەت ئەخوازن وإن دخلوا الجنة ولا صحيح الجامع دا 5382 عن جابر قال قال رسول الله صلى الله عليه وسلم ما اجتمع قوم ثم تفرقوا هیچ قەومانێک نییە کە پێکەوە دانشن لە پاشاندا تفرقوا عن غير ذكر الله وصلاة على النبي صلى الله عليه وسلم إلا قاموا عن أنتن من جيفة هەڵساون أنتن من جيفة پەرژینی قایم بێ گۆدرێژێک گۆدرێژێ کاتێ بتۆپێ کاتێ بۆگەنەکا و بۆنەکا چەنێ بۆنی ناخۆشە ئەو مەجلیسە تەفەڕەقو بۆ چونکە ئەو بۆنە وات لێکا لە دیار ئەو کەلاکە بی هەڵسی و ڕاکەی ئەو مەجلیسە چونکە ذکری خواتیان نەکردووە سەڵەواتت نەداوەتە دیار پێغەمبەر صلی الله علیه وسلم وەکو ئەوە وایە لە دیار کەلاکێکی مردارەوە بوو هەڵسا بێتن و ئەفەرمێت پێغەمبەر صلی الله علیه وسلم البخیل وفي رواية إن أبخل الناس ڕەزیلترین کەس بۆ ئەجر و پاداشت سفڵەترین کەس و ڕەزیلترین کەس ئەوەیە کەوا من ذکرت عنده فلم يصلي علي 4299 صحيح الجامع وأفرميت من ذکرت عنده فلم یصلی علی فقد خطئ طریق الجنە هەر کەسێ باس منی لا کرا و سەڵەواتی نەداوە دیارم صلی الله علیه وسلم ئەوە ڕەزیلترین کەسە ئەوە ڕێگای جەنەتی گوم کردووە ئەوە ڕێگای جەنەتی گوم کردووە. حەدیثێکی تری ئیمامی حاکم ڕیوایەتێکە 3504 لە صحیح الجامع شا هاتووە کە پێغەمبەر صلی الله علیه وسلم ڕۆژێکیان هات خوتبە بڵێتەوە. مینبەرەکەی سێ پایە بوو گەیشتە بان پایەی یەکەم تۆزێ وەستاوە بە دەنگێکی بەرز فەرمووی ئامین هەنێکی پێچ و چووە بان پایەکەی تری وەستاوە فەرمووی ئامین هەندێکی پێچ و چووە بان پایەکەی تری مینبەرەکە فەرمووی ئامین کاتێ خوتبەکەی تەواو کرد فەرموومان ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دایک و باوکمان فیدات بێت لقد سمعنا منك اليوم شيئا ما كنا نسمع ئەمڕۆ گوێمان لێت بوو شتێکت فەرموو جمعانی پێش ئەم ئەم جمعەیە شتی وامان لێت نەبیستبوو ئەوە چی بوو ئەی پێغەمبەری خوا سێ جار وتت ئامین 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 قال إن جبريل عليه السلام عرض لي جبريل سيد الملائكة خۆشەویسترین مەلائیکە بەڕێزترین مەلائیکە لە لای خوا هات بۆڵام پێمی وت ئەم قسانەی پێم وت دوعایەکی کرد و پێمی وت ئامین سبحان اللە جبریل دوعات لێ بکا و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بڵێ ئامین ئەبێ حاڵی ئەو کەسە چی بێ و چی بەسەرا بێ یا ڕەبی خوایە ئەو دوعایەمان لێ گیر نەبێت ئەفەرمێ کاتێ چوومە بان من پایەی یەکەم فەرمووی بعد من رحمة اللە دوور بکەوێتەوە لە ڕەحمەتی خوا ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وفي رواية قال رغم أنف رجل لوتی ئەو کەسە بچێ بە خۆڵا و زەلیل بێت دوور بکەوێتەوە لە ڕەحمەتی خوا ئەی پێغەمبەری خوا من أدرك رمضان فلم يغفر له کە مانگی ڕەمەزان دێ و ئەڕوا ئەم کەسە خوا لێی خۆش نەبووە لە ئەسڵا مانگی ڕەمەزان ئەوەیە خوا لێت خۆش بێت بە ڕۆژ بە ڕۆژوو بی و بە شەو شەو نوێژ بکەی دیارە ئەم نە بە ڕۆژوو بووە و نە شەو نوێژی کردووە و یا ئەگەر بە ڕۆژووش بووە ڕۆژەکانی خۆی بەتاڵ کردووەتەوە مانگی ڕەمەزان دێت و خوا لەو کەسە خۆش نابێ یاخوا لە ڕەحمەتی خوا دوور بێت تۆش بڵێ ئامین من شتم ئامین پایەی دووەم کە چوومە بان پێمی فەرموو بعد من ذکرت عنده فلم يصلي عليك لە ڕەحمەتی خوا دوور بکەوێتەوە ئەی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەو کەسەی کەوا ناوی تۆی لەلا ئەهێنن و سەڵاوات نادەن بڵێ ئامین وتم ئامین پایەی سێیەم چوومە بان فەرمووی بعد من أدرك أبويه الكبر عنده أو أحدهما فلم يدخلاه الجنة قل آمين فقلت آمين لە ڕەحمەتی خوا دوورەوە بکەوێ ئەو کەسەی کەوا دایک و باوکی لەلایەتی چونەتە ناو ساڵەوە، عنده، او احدهما، یا یەکێکیان یا دایکی یا باوکی لەلایەتی، فلم یدخلاه الجنە، ئەوەنە چاکەی نییە لەگەڵ دایک و باوکیا بەهۆی ئەو چاکەیەوە بچێتە جەنەتەوە، یا ئەوەنە خراپەی هەیە بەرامبەر ئەو دایک و باوکەی خراپەکەی نایەلێ بچێتە جەنەتەوە بەهۆی دایک و باوکیەوە، بڵێ ئامین من شتم ئامین. لە ڕەحمەتی خوا دوورە ئەو کەسەی کەوا ناوی پێغەمبەر دێ صلی الله علیه وسلم کە سەڵاوات نادا چ جا 55 جار باسی پێغەمبەر بکەی و یەک جار نەڵێی صلی الله علیه وسلم فبەوانەش مەخەڵەتێن ئەلف و سەڵات ئەلێن و کە سەیدی عالەم ئەڵێن و ئەوانە هیچی سەڵاوات نییە واللە لو کان حبک صادقا لأطعته واللە ئەگەر خۆشەویستیەکەت بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم ڕاست بوایە بە قسەی تەکرد ئەی پێغەمبەری خوا پێمانی فەرمووە بڵێن اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم فی العالمین انک حمید مجید بە قسەی بکە ئاوها سەڵەوات بدە ئاوها لە خوا نێزگە بیتەوە نەک بە شێوەیەکی تری خۆت دایبنیت و یا کەسێکی تر باسی بکا و یا کەسێکی تر بیڵێ بۆیە ئەوە تێنەگەیشتنە لە دین تێنەگەیشتون لە دین تێنەگەیشتون لە فەرموودەی پێغەمبەر صلی الله علیه وسلم بۆیە ئێمەی مسوڵمان یەکێ لە عەلامەتی خۆشەویستی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەوەیە دائیمەن صەڵەوات بدەینە دیار پێغەمبەر صلی اللە علیه وسلم بەڵام ئەجر و پاداشتی صەڵەوات براکانم زۆر گەورەیە ئەگە خوای پەروەردگار تەمەن بدا باسیەکەین ان شاء الله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى أزواجه وذريته كما صليت على آل إبراهيم في العالمين إنك حميد مجيد وبارك على محمد وأزواجه وذريته كما باركت على آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا شر ما قضيت اللهم انصرنا ولا تنصر علينا واهدنا ويسر الهدى لنا اللهم تقبل توبتنا واغسل حوبتنا وأجب دعوتنا واسلل سخيمة قلوبنا یا ربی خودایە بە ڕەحمی خۆت ڕەحممان لێ بکەی یا ربی خودایە ئەو نەخۆشانەی کەوا داوای دوعای خێریان لێمان کردووە یا ربی خودایە شیفای عاجلیان بۆ بنێری یا ربی خودایە باریان سوک بکەی خوایە ڕەحم لە مردوەکانمان بکەی یا ربی خودایە ڕەحماتی خۆت بڕژێنیتە بانیانە اللهم ادفع الظالمین بالظالمین یا ربی خودایە جارێکی تری یا ربی خودایە جارێکی تری زاڵم زاڵ نەکەی بەسەرمانە کە جارێکی تری کیمیابارانمان بکە کە ئەنفالمان بکە کە زنە بەچاڵمان بکە یا ربی خودایە یا ربی خودایە ڕەحمەتی خۆت بڕژێنیتە بانمانە یا ربی خودایە بەکردەوەی خۆمان لەگەڵمانا نەیکەی بە ڕەحم و میهرەبانی خۆت یا رب العالمین آمین والحمد لله رب العالمین أقول ما سمعتم وأستغفر الله العظيم لي ولكم قوموا إلى صلاتكم.